بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شادەبینەوە لە پشووی فیفاداین دیارە پاڵاوتنەکان لە کیشوەری ئەمریکای باشوور و لە کیشوەری ئاسیا بۆ مۆندیالی 2026 دەستی پێکردووە لە تەواوی کۆمەڵە جیاوازەکان و هاوکات لە ئەوروپاش لە کیشوەری ئەوروپا یاریەکانی نەیشنزلیگ لە ڕۆژانی ڕابردوودا بینیومانەوە دواتریش یاری دیکە دەبینین. قسە و باسەکانمان چڕەکەینەوە لە سەر هەڵبژاردەی عراق لە تەوەری یەکەمماندا کە دوێنێ بەرامبەر ئوردن یەکسانبوونی تۆمار کرد و دەتوانین بڵێین شەقامی وەرشی لە عێراق بەڕەو ئاراستەیەکی ڕەخنەبارانکردن لە تەواوی لە زۆربەی یاریزانەکان و لەو تاکتیکەی کە ڕایەنەر کاساس پشتی پێبەست بە دوای خۆی دایەنە قسە و باسەکانمان لەسەرەوە چڕەکەینەوە دواتر دەچینە پاڵاوتنی ئەمریکای باشوور بۆ گەشتن بە مۆندیال کە با بڵێن بەرەبەیانی ئەمڕۆ هەڵبژاردەی بەڕازیل و ئەرجەنتین یاریان هەبوو بەڕازیل یەکسانبوونی نووسیوە و ئەرجەنتینیش بەرامبەر پاراگوای شکستیانە لە دواتریشە تیشک ئەخەینە سەر یارەکانی نەیشنزلیگ و لە ئیتالیاوە دەست پێ دەکەین گەر دەرفە دەبوو و فریا کەوتین تیشک ئەخەینە سەر ئەو هەڵبژاردە گۆرانی دیکە کە چاوەڕێ ئەنجامی گەوران لێ دەکرێ یاخود پاشەکشە بە ئەنجامەکانیانەوە دیارە بۆ ئەم شەو هەرێک لە کاک محەممەد و کاک بڕیار لە ستۆدیۆ لەگەڵ مەبن سپاسی ئامادەبوونی دوکانەکە کاک محەممەد جەنابت بەخێر بێی لە تۆوە دەست پێ ئەکەم عێراق سەڕەڕای پشتگیریەکی گەورەی هاندەران لە بەسڕە کە دەتوانین بڵێین لە هەرێمی کوردستان و لە تەواوی ناوچەکانی ناوەڕاست و باکوور و باشوورەوە عێراقیەکان بۆ هاندانی هەڵبژاردەکەیان چووبوونە یاریگای بەسڕە تاوەکو ئەنجامێکی دڵخۆشکەر لە هەڵبژاردەکان ببینن، بەڵام ئەوەی کە هاندەران بۆی چوون بەدی نەهات. دەتوانم بپرسم ئایا ئەوەی کە دوێنێ عێراقی خستە ناو ئەو چوارچێوەیەوە کە ڕەخنەباران بکرێت و هەندێک ڕاهێنەر بەوە کار بزانن هەندێک چەند یاریزانێکی دیاریکراو بەڕاست چی بوو عێراق بۆچی نەیتوانی سوود لە یاریگا و ئەو هاندەرە بێشمارە وەربگرێت و لانی کەم سێ خاڵ لە یاریگای خۆی لە ئوردن وەربگرێت کە دەتوانین بڵێین هەڵبژاردێکی ئەوەندە قورس نییە کە تۆ نەتوانی خاڵی لێ وەربگریت. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ بەرنامەی دەرەوەی یاریگا، بە ناوی خوای گەورە میهرەبان. دیارە خۆشحاڵین ئەمشەو لەگەڵ ئێوەین. خۆشحاڵترین. هیوادارین کەم تا زۆر کۆمەڵێک زانیاری بەسوود بگەیەنین بە بینەرانی دەرەوەی یاریگا و کەناڵی پەیامی خۆشەویست و وەرزشکاران. ئەوەی کە هەیە لەسەر بارودۆخی هەڵبژاردەی عێراق یان بەگشتی لەسەر دۆخی وەرزشی عێراق بەگشتی با باسکەین ئێمە ناتوانین لە پێشکەوتنی وەرشی عێراق کەم بکەینەوە لەم دوایانە کە پێشکەوتنی زۆر بەخۆیەوە بینیوە لەسەر ئاستی خولی ئەستێرەکانی عێراق و دەست پێ بکەین کە بەڕاستی کۆمەڵە گۆڕانکاری زۆر زۆر باشمان بەدی کردووە و بەوە بەرچاومان و دیارە کە وەرزشی عێراق بە گشتی هەنگاو بەرەو پێشەوە نێ. بەڵام بە دیدی من، بە بڕوای من ئەم پێشکەوتنە ئەگەر پێشکەوتنی هەڵبژاردەی نیشتمانی لەگەڵا نەبێت، ئەگەر گەشتنی هەڵبژاردەی نیشتمانی بە بلیتی مۆندیالی 2026 نەبێت، پێم وایە یانی بەڕاستی پێشکەوتنەکە ناگاتە ئەو ئاستەی کە هەموو گەلی عێراق پێی خۆشحاڵ بێت. چونکە لە ڕاستیدا ئەوەی کەوا ئەکا لەسەر ئاستی هەموو جیهان، لەسەر ئاستی هەموو هەڵبژاردەکان، لەسەر ئاستی نیشتمان وەرزش بەرەو پێش بچێت، وەرزش قۆناغی گەورە گەورەی گەورەی بەدوا بێت و هەنگاوی باش بنێت، ئەوەیە کە بەڕاستی دۆخی هەڵبژاردەکەت بەرەو پێش بڕوات. مەسەلەن بۆ نمونە ئێمە چاو لەوەیەکەین کە وەرزشی عێراق پێشکەوتووە، بەڵام لەگەڵ ئەوەیشا بە هاتنی ڕاهێنەرێکی ئەوروپی وەکو کاساس بۆ هەڵبژاردەی نیشتمانی ڕاستە ئەتوانین بڵێین کۆمەڵە گۆڕانکاری بەدوای خۆیا هێناوە، کۆمەڵە نوێگەری هێناوە لەگەڵ هەڵبژاردەی عێراق نیشانی داوین، نیشانی گەلی عێراقی داوە، نیشانی وەرزشکارانی ئاسیای بە گشتی داوە. بەڵام من پێم وایە من پێم وایە ئەوەی کاساس دەیەوێت لەگەڵ هەڵبژاردەی عێراق بیکات تۆزێک قورس و ئەستەمە. چییە دەوێ بی دەیەوێت بیکات؟ ئەزانی یەک شت هەیە لێرە مەسەڵەن بۆ نمونە ئێمە گەر باسی سیستەمی یاریکردن بکەین باسی پەیڕەوکردنی ئەو پڕۆگرامە کەین کە کاساس دەیەوێت لەگەڵ هەڵبژاردەی عێراق نیشانی بدات تۆزێک قورسە چونکە ئەو بەرنامە و پڕۆگرام و سیستەمەی کە ئەو لە مێشکایەتی زیاتر بە یاریزانە ئەوروپییەکان ئەکرێ عادەتەن ڕاهێنەر کاتێک کە ئەچێتە سەر بارودۆخێک کە هەندێک بارودۆخ وەردەگرێت لە ڕاستیا دەبێ هەندێک جار لە. لە بەشێکی خۆی مەسەلەن بۆ نمونە کەم کات و واقیعەن لەگەڵ ئەو بەشە خوێندنەوە بکا کە وەری گرتووە. مەسەلەن هەڵبژاردەی عێراق لە ئێستەدا ئەوەنەی کە من تێڕوانینم هەیە لەسەر بارودۆخی یاریکردنی، سیستەمی یاریکردنی، ئەو کەرەستە و پێکهاتە و شێواز و مەسەلەن کوالێتی یاریزانانەی کە هەیەتی، یانی پێویستی بەوە نییە تۆ هەموو جارێک یانی بارودۆخی شێوازی یاریکردن نیشان بدەیت. کەواتە کاساس لە دەرەوەی ڕەخنەکان دانێین، مەبەستت لەوەیە؟ ئەزانی لە لە یەک بازنگا مەسەلەن بۆ نمونە ئەتوانین بڵێین عێراق کاتێک پێویستی بە ڕاهێنەرێکی وەکو کاساسە کە بەڕاستی پێویستی بەوە نەبێت سەرکەوێت بۆ پاڵاوتنی مۆندیال یانی ئەمەی یەکلایی کردبێتەوە کاساس یانی ڕاهێنەرێکە مەسەلەن بۆ نمونە من پێم وایە حەزی بە ئیشی مەودا درێژە حەزی بە پڕۆژەیە حەزی بەوەیە مەسەلەن بۆ نمونە بێت کۆمەڵێک شت لەگەڵ خۆیا بێنێت و نیشانی بدات و بیکاتە داهاتوێک بۆ بۆ گەلی عێراق بۆ هەڵبژاردەی عێراق بەڵام لە ئێستادا من پێم وایە عێراق پێویستی بە ئیشی خێرایە بە گەشتنە بۆی لەگەڵ ئەم بارودۆخە پێشکەوتنی ڕیازەی عێراق بە چی دەکرێت یانی هێنانی ڕایەنەرێکی بیانی یاخود ئەوروپی سەرەتای هەنگاوەکە گەر ناو نین یانی ئەگەر بگەڕینەوە بۆ بۆ دواوە عێراق لە جامی ئاسیا ئاستێکی باشیە بوو ڕەنگە کۆمەڵێ بارودۆخ هاتە پێشەوە کارتی سووری ئەیمەن و بەڵێ ئەم یاریانەی دیکەش بەڕاستی با ئەوە نییە دەڵێ گەواهیدەرێکی باش بین بۆ هەم کاساس و یاریزانەکانیش لە پاڵاوتەکانە بڕیار ئاسیان باش بووە بەڵام بۆ نمونە لە بەرامبەر کۆیت لە سەرتاوە یاریزانێکی دەکرێتە دەرەوە و تموحی هاندەران ڕەنگە زیاتر بێت دەتوانین بڵێن نا ئەم یاریە ئەم یاریە هیچ دۆخێکی نەخوازراو ناتە پێش بەڵام عێراقێکی جوانمان نەبینی ئەوەی کە چاوەڕێ دەکرا ئەوەی کە دوێنێ شەو ڕوویدا مەبەستمە بزانم هۆکارەکەی چی بوو چکە من بەڕاستی دواتر متابعی لێدوانی ئەو هاندەرە بووم کە لە نێو یاریگا هاتنە دەرەوە لە کەناڵە جیاوازەکان و مقابلە دەکران هەمویان نیگەران بوون نیگەرانیەکەشیان لەوە نەبوو کە عێراق نەیتوانیوە سێ خاڵەکە وەربگرێ ئەوەندەی نیگەرانی ئەوە بوون ئەم یاریزانانە شایستەی ئەوە نین ئەسڵەن درێسی هەڵبژاردەی نیشتیمانی پۆشن ئەوەی کە ناویشی دەهێنرا بە دیاریکراوی دەتوانین بڵێین لە باڵی بەرگری ڕاست مستەفا سەعدون لە باڵی هێرشبەری با بڵێین چەپی شەو ئیبراهیم بایش کە ینی وا وا ناویان دێنان کە ئەمانە زیاتر بە کەڵکی فیرقەی ملی دێن نەگەوەی کە نوێنەرایەتی هەڵبژاردەیەکی وەک عێراق بکەن لە پاڵاونەتێکی گەورە کە پاڵاوتنی گەیشتنە بە مۆندیال. خۆی ئێمە ئەگەر مەسەلەن بۆ نمونە لە لە چوارچێوەی بەرنامەکە دەرنەچین کە ئەڵێی دەرەوەی یاریگا واتە ئێمە ئەو ڕووداوانەمان بینیوە دەبێ باسی بکەین باشە ئێمە گەر باسی واقعی یاری دوێ شەوی هەڵبژاردەی عێراق بکەین یان باسی بارودۆخی عێراق بکەین بەگشتی من پێم وایە من پێم وایە ئەوەی کە کاساس ئیشی لەسەر بانگێشتکردنەوەی ئەو یاریزانانە کردووە و ئەم هەڵبژاردەی پێکهێناوە و دروستی کردووە لەم جۆرە یاریزانانە مواسەفات بەرزتر من نابینم لە هەڵبژاردەی عێراق کە بانگێشتی کاتەوە کێشەکە لە بانگێشتکردن و دروستکردنی پێکهاتانیە یانی من باوەڕم وایە ئەم پێکهاتەی کە ئیسە لە بەردەست کاساسایە یانی بەڵێ ڕاستە خواستی خۆی تایە وەکو بانگێشتکردنەوەی ئەم یاریزانانە، بەڵام ئەو بیرۆکەی کە ئەیەوێ بیسەپێنێت بەسەر ئەم یاریزانانە ئەم کەرەستەی کە لەبەردەستیایەتی یانی تەئەمولی ئەوە ناکەن کە بەڕاستی ئەوەی کە ئەیەوێ جێبەجێی کا مەسەلەن دوێکە کاساس لە دوای یاریەکە لێدوانی داوە بۆ سەحافیەکان ئەڵێ ئێمە بە هەفتەیەک بیرمان لەوە کردۆتەوە کە تەکتیک و پلانێک داڕێژین بەرامبەر مەسەلەن بۆ نمونە ئەو هەڵبژاردەی کە دەمانوێ یاری لەگەڵاکەین بە شێوازێک لە شێوازەکان سەرکەوتن بەدەست بین بەڵام چۆن بڵێ دەنگی میدیا مەسەلەن ناڕەزایی میدیا مەسەن دەنگی هاندەر فشاری هاندەر فشاری سوسیال میدیا وای کرد لەوەی کە ئێمە ئیشەکەمان لەسەر قورس بێت یعنی جارێکی تر مەسەلەن بۆ منە ئەگەڕێتەوە بۆ ئەوی کە نەک هەڵبژاردەی ئێراق لە بەردەستی ئەوەی کە ئەیەوێ بۆی جێبەجێ ناکرێ، بەڵکو گەلی ئێراقیش هێشتا نەگەشتووەتە ئەو ئاستە میدیایەی کە بەڕاستی لەم بارودۆخە پاڵپشتی هەڵبژاردەیەکی وەکو ئێراق بکەن کە بگات بەوەی ئامانجێتی. بۆیە من پێم وایە کاساس لەمە زیاتر ناتوانێت بکات بۆ هەڵبژاردەی ئێراق و هەڵبژاردەی ئێراق پێویستی بە ڕاهێنەرێکی واقیعیە نەک ڕاهێنەرێک بێنێت لەسەر بنەمای ئەم ئیشە مەودا درێژ و پشوو درێژیە ئیش بۆ عێراق بکات. ڕاستە ئێمە لەوە لانادەین کە کاسازاتۆ کۆمەڵێک شتی باشی کردووە، بەڵام ئەگەر تۆ بتەوێ هەڵبژاردەی عێراق بە بیرۆکەی کاساس بگەینیتە مۆندیال، من بە تەسەوری من، بە بیر و بۆچونی من ناتوانیت. زۆر باشە بڕیار پێش یارەکە کاساس وتی لە ڕووی دەروونی و جەستەییشەوە هەڵبژاردەکە ئامادەیە، بەڵام ئەوەی دوێنێ بینرا بەڕاستی هیچ کام لەوەمان بەدی نەکرد. نەک هەرەوەش من دانی comment ی یاخود لێدوان یەکی لە یارزانەکان زۆر سەرنجی ڕاکێشام کە مستەفا سادونە دەیوت فشاری نێو یاریگا بۆ هۆکار بۆی کە تەرکیزمان تێکچێ من بینیومە و بیستومە هەمیشە هاندەر یاریزانی ژمارە دوانزەیە کەچی یاریزانەکانی عراق دیارە لیان تێکچووە بە دژ خۆیان دەیبین. بەڵێ سەرەتا بە ناوی خۆی گەورە میرەبان سپاس بۆ تۆ کاک پێشەنگ سپاس بۆ کاک محەممەد کاک محەممەد سەرنجێکی جوانی باس کرد لەوەی کە کاساس دەیەوێت بە ستایلێک یاری بکات ئێمە دەیبینی بە ستایلێکی زیاتر ئەوروپیانە یعنی لە ستایلی تیپی هەڵبژاردەی عەربی و هەڵبژاردەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دوورە بەڵام لێرە دەبێت بگەڕێنەوە بۆ خاڵێک ڕاهێنەر بۆ سوود لەو کەش و هەوای ناو یاریگا وەرناگرێ ینی منیش لەگەڵەوەیە با ستایلی هەبێت ئەبژادە عێراق بەو نیزام و ڕێکخراوی یاری بکە کە بەڕێ ئێستا عێراق خاڵی بەهێزی هەیە تۆگە سەرنج بی جگە لە یاری کۆریای باشوور کە لە ناوی کۆریای باشوور سێ گۆڵی لەسەر تۆمار کراوە باقی چوار یارەکەی دیکە عێراق گۆڵی لەسەر تۆمار نەکرا کە بەڕاستی ئەمە ڕێکخراوێکی باش هەم بۆ هێڵی بەرگری هەم هاوسەنگێکی باشە لە تیپەکە هەیە بەڵام دواتر کە تۆ دەبینیت ئەو ڕێژە هاندەرە زۆرە لەناو یاریگای بەسڕەیە بۆ سود لە حەماسەتی هاندەران وەرناگری تێکەڵی بە کەشی یاریەکەی ناکەی یان یاریزانەکان و پێگاتەکەت بە جۆرێک ئاڕاستە ناکەی سود لێ وەرگری کاک پێشەنگ با بگەڕێین بۆ مۆندیالی 2022 هەڵبژاردەی ئەرجەنتین یعنی زۆرینە کۆکە لەسەرەوەی ئەو هەڵبژاردەیە بە تاکتیک و بە ستایلی یاریکردن نەگەشتوتە یاری کۆتایی سوودی لەو حەماسەتەی هاندەران و یاریزانەکان وەرگتووە ئێستەشی تا ئەم دوایەش تا ئەم کوپا ئەمریکایەش ئەوەی کە خاڵی بەهێزی ئەرجەنتین بوو حەماسەت و ڕۆح و گرینتا بووە کە لە هەڵبژاردەکای هەبووە بەڵام عێراق نەما بینی دوێنێ سوود لێ وەربگرێت لە ڕووی توانای هێرشبەریەوە توانای هێرشبەری باشیان نەبوو لە ڕووی مەهارەوە لە ڕووی دروستکردنی دەرفەت و هێرشبەرەکان باش نەبوون ئەمە ڕەنگدانەوەی لەسەرەوە هەیە کە عێراق لەو یارانەش کە بردوێتیەوە کاک پێشەنگ تەنها بە گۆڵێک بردوێتیوانێ یانی لە ڕووی هێرشبەری ئەم هەڵبژاردەیە هەستەکەی لاوازە هەژارە ینی دەرفەتی گۆڵ لە گۆڵەکە دەسەوەسان ئەمە زۆر ڕاستە ینی ئەیمەن خاڵ یەکلایی کەرەوە لە کاتێکە علی جاسمێ یاریزانێکی ماریە ئیبراهیم باش ئیبراهیم بایش یاریزانێکی مەهاریە کورسی یەدەگی ئێستا عێراق خراپ نییە یوسف ئەمین و زیدان ئیقباڵ و کۆمەڵێک یاریزانی تایە کە ئەزمونێکی ئەوروپیان هەیە تا ڕادەیە بۆیە ینی لە ڕووی هێرشبەریەوە تیپە پێویستی بەوەیە کە لەگەڵ تاکتیک و پلانەکەی کاساسا ڕۆحێتیش کاریگەریە بەعنی هێندە دەق نەگرمە تاکتیک و پلانەوانێ چمەندێک کات ڕۆحێتی یاریزان ئاڕاستەی هێرشەکان باشتر دەباتە پێش زۆر باش کاک محەممەد ئەگەر بکێدە دوا قسە لەسەر عێراق دوای تێپەڕبوونی ئەو ژمارە یارییە کە بینیومانە و دەتوانین بڵێین ئێستا کۆریای باشوور نزیکە لە گەشتن بە حکمی ئەوەی سیانزە خاڵی کۆ کردوێتەوە پێنج خاڵ لە پێش هەردوو ڕکابەرەکە عێراق خوەردەنەوەیە و عومانیش شش خاڵی هەیە نزیکە لەم دوو هەڵبژاردە دەتوانین بڵێین بلیتی دووەم لە نێوان ئەم سێ هەڵبژاردەیە ڕەنگە یەکلا بێت چاوەڕوانی ئەوە دەکرێت لە عێراق ئەو ڕێڕەوەی کە هەیە بەرەو خواری چوە ڕاست بکاتەوە یاخود تۆ تەواوە توانین بڵێن ئیشوکارەکانی کاساس بە کەڵکیەوە نایەت یاخود لەگەڵ ئەو نیزامی عراقا ناگونجێ کە ئەم هەڵبژاردە بگەێنێتە کەناری ئارامی کە گەیشتە بۆ مۆندیال لە دوای مۆندیالی 1986. من پێم وایە بەڕاستی لە دوای ئەم یاری کە تێی پەڕان کاساس زیاتر فشاری لەسەر دروست بووە لە ڕووی میدیای عێراقیەکانەوە لە ڕووی هاندەرانەوە و ئەوەیشی کە کاساس لەگەڵ عێراقا کردوێتی لەگەڵ هەڵبژاردەی عێراقا کردوێتی لەمە زیاتر ناتوانێت نیشاندات و ئەمە یانی هۆکارە بۆی کە بەڕاستی ئەم هەڵبژاردە بە بڕای من ناتوانێت بگاتە مۆندیالی 2026 و جارێکی تر هەڵبژاردەی عێراق ئەگەڕێتەوە ئەوەی کە ناومێدی کردین جارێکی تر هەڵبژاردەی عێراق بە بڕای من ئەگەڕێتەوە بۆی کە کاساس ئیز نەدات و سەرباریەوە دیسان ئەگەڕێنەوە بۆ هێنانی ڕاهێنەرێکی تر و و لە بیدایەتی شەڕ سەرکێت تا ڕادێ دەرفەتێ کاک محەممەد سێمیش چانسی سێم و چوارەمەکەش پاشکۆیان ئەمێنێتەوە ینی با زۆر نەیکەینە دەرەوانێ ئەزانی لەو کۆمەڵەکەی دەتوانین بڵێین ئاسان. لەو پێنج یاری کە ماوە ینی تا ڕادەیەک کوەیت و فەڵەستین و ئەمانە دەتوانێت خاڵی لێ وەربگرێت ینی خاڵی لێ وەربگرێت دەتوانین بڵێین دوو یاری ئەردەن و عێراق لەگەڵ کۆریای باشوور یەکلاکەرەوە بێ بە دڵنیاییەوە ینی ئەم تەعامولەی کە کاساس نیشانیدا لەگەڵ هەڵبژاردەی عێراقا وەکو کاک بڕیار وتی وەکو تەعاملێکی ئەوروپی تەماشای هەڵبژاردەی عێراق ئەکا، بەڵام ئەو کەرەستانەی کە لە بەردەستیایەتی ئەو ئیشانەی بۆ ناکرێت. یانی ئەمەشی کە نیشانی داوە. بیدایەتی گۆڕانکاری هەر ڕاهێنەرێک لە فەریقێکەوە مەسەلەن بۆ منە کە کە ئەو شتە ئەبینین مەسەلەن ها ڕۆحیانەتێکی بردنەوە دروست ئەبێ مەسەلەن ڕێچکەیەکی بردنەوە و سەرکەوتن دروست ئەبێ ئەمەی نیشان دا کاساس بەڵام لەمە زیاتر ناتوانێت لەگەڵ هەڵبژاردەی عێراقا بکات. ئێمە هەر ئومێدمان هەیە بەخوا. هیوادارین هەڵبژاردەی عێراق بگاتە مۆندیال زۆر بەڵام باشە بە بڕوای ئەچینە من کاساس ناتوانێت. پاڵاوتنی کیشوەری ئەمریکای باشوور بۆ گەشتن بە مۆندیال لە بەڕازیلەوە دەست پێکی. بەڕازیل یەکسان بوو و تێشیدا ڤینیسیۆس لێدانێکی سزای بەهدەردا و هەموو چاوەکان و هەموو قسەکان دیسانەوە سەر چوونەوە سەر ڤینیسیۆس. ڤینیسیۆس لێدانێکی سزای لەدەستدا و باڵاندۆریشی لەدەستدا. جارێ پێم خۆشە بەر لەوەی بچینە سەر قسەکردن لەسەر هەڵبژاردەی بەڕازیل بۆچوونت وەرگرم لەسەر لەدەستدانی باڵاندۆر بۆ ڤینیسیۆس. شایستەی نەبوو؟ من پێم وابوو ڤینیسیۆس شایستەی باڵندۆرە و ئەبوو بدرێت بەو، بەڵام دواجار دەنگی سەحافی و کاپتن و ڕاهێنەر و ڕۆژنامەنووسەکان یەکلاکەرەوەیە بۆ ئەو بڕیارە، بۆیە بەڕاستی ئێمە ناتوانین لێرەوە ڕەخنە لە سەد ڕۆژنامەنووس بگرین کە بۆچی مەسەلەن بۆ منە ئەو دەنگەدا بە ڤینیسۆس من نایدەم بە بە ڕۆدری مەسەلەن ئەوە بابەتێکە ینی زۆر هەڵەگرێ با بەرنامەکەی من لەسەرەوە بوو کاک محەممەد وەڵامی لێدانێکی سزا لە دەست دەدا هەموو ڕۆژنامەنووسان ئەوە نیاڵێ بە جۆرێ لە نەنگی بۆ یاریزانەکە ناوی دێن بەڵام لە کاتێکا ئەو هەموو شتەی پێشکەش کردووە لە پێشوودا چۆن ئەڵێی هۆکار نەبوو بۆ ئەوەی باڵاندۆری پێ ببەخشن ئەمە دووفاقی ڕۆژنامەنووسی نییە دەتوانین بڵێن دژ بەم یاریزانە لەم ڕاگەاندن بیەوێ یاریزانێ بخات دەیخات و بیەوێ سەری خات سەری دەخات. لەم سەردەمەی تۆپی پێ ڤینیسۆس بمانەوێ نەمانەوێ یەکێکە لە ئەستێرە گەورەکانی تۆپی پێ دیارترین یاریزانی ڕیاڵ مەدریدە کە کاریگەری هەیە لەسەر ئەنجامەکان لەم بارودۆخە یانی ئەو فشارەی کە ئێستا لەسەر یاریزانێک و ڤینیسۆس دروستە بێ بە فلتەری کریستیانۆ ڕۆناڵدۆشدا تێپەڕیوە یعنی میدیا مەسەلەن دژی بووە مەسەلەن بۆ منە تیپ دژی بۆ ڕایەنەر دژی بۆ هاندەر دژی بووە بەڵام ئەوە گەڕێتەوە سەر سەقافەتی ئەو یاریزانە پیشەگیری ئەو یاریزانە چۆن ئەم بارودۆخە تێپەڕێنێ مەسەلەن عادەتەن تۆ یاریزانێکی گەورەی لەسەر ئاستی هەڵبژاردەی لەسەر ئاستی یانەکەت مەسەلەن بەرپرسایەتی ژمارەت پێدرێ مەسەلەن پەنارتیت پێدرێ کە لە دەستێ دەی ئەبێ بای ئەونەش خوێندنەوەت هەبێ کە بەڕاستی فشارە لەسەر دروستێ فشاری میدیای لەسەر دروستێ فشاری هاندەری لەسەر دروستێ بێ بۆیە ڤینیسۆس من پێم وایە ئەو ڕەخنەیە کە لەسەرێتی و لەس باڵاندۆریشدا ڕەنگدانەوەی هەبوو لەسەری عەقڵێتی شێوازی مەسەلەن مامەڵەکردنێتی لەگەڵ پیشەی یاریکردنی خۆیدا دوێکەش یانی لە لە حاڵەکاتێکی زۆر زۆر ئاسایە مەسەن دووچاری بەرکەوتنێکە بێ لەگەڵ حەکەمی چوارەما هەتا ڕافینا مەسەڵەن ڕایکێشێ کە دوورێ خاتوە لە لە موشکیلەکە بۆیە ڤینیسۆس یانی ئەم بارودۆخە بۆ تێناپەڕێنێ یانی خۆی باجەکەی دا باجەکەشی داوە بەڕاستی بۆیە من پێم وایە ڤینیسۆس دەگەڕێمەوە بۆ قسەکردن لەسەر تەواوی پێکهاتەی بەڕازیل لە پاڵاوتەکان بڕیار زۆر کات ئەو ئەو ڕەخنەیە لە یاریزانانی بەڕازیل لە گیرەوەی کە بۆیانەکان یەکەن بۆ هەڵبژاردەکەی ناکەن ئەمە بۆ تەواوی یاریزانەکان دەتوانین بڵێین دروستە وایە ڕەنگدانەوەی ئەوەی کە لە یانەکان دەیکەن بۆ بەڕازیل ئەو ڕەنگدانەوەی نییە. تقریبا لە دوای ساڵاڵی نەوەدەوە ئەم قسەی لە نێو میدیایە بۆ یاریزانە بەڕازیلەکان هەیە هەندێک یاریزان هەیە بەڵێ بەو جۆرە بووە بەڵام هەندێک یاریزان هەیە پێچوانە یعنی من مایکۆنم بەبیریێت ئەوەی بۆ ئینتەرمیلان یەکرد دووقات بۆ بەڕازیل دەیکردەوانێ لیسیۆ بە هەمان شێوە کاکاوی بۆ ئیسی میلان دەیکرد بۆ بۆ بەڕازیل دەیکردەوانێ بەڵام یاریزان بۆ یاریزان جیاوازی وەکو کاک محەممەد ئاماژەی پێکەم دەکرێتەوە سەر ئەو پیشەگەری و بیرکردنەوە یاریزان و چۆن تەعامولەکە لەگەڵ یانەکەی لەگەڵ هەڵبژاردەکەیە. تۆ حەزە بە یاری بەڕازیل هەیە دوێنێ بەڕازیلت چۆن بینی یاخود بەرەبەیانی ئەمڕۆ ئەگەر مولەخەسەکەشی بینی بێتەوە؟ بڕوا بکە کە سەیری یاری هەڵبژاردەی بەڕازیلەکە شتی نامۆوە بینی کاک پێشەنگ. بەدەر لە ڕۆحیەت بەدەر لە ڕۆحیەت ئێمە بەڕازیلمان هەمیشە بۆ جۆرە بینیوە خۆڕسکی یاری بەڕازی لەوەیە کە کۆنتترۆلی تۆ بکات ئایا بەهۆی مەهارەوە بێت بەهۆی پاساتی وردی نزم بێت کەیتر تیپی بەرامبەریان وەڕزە کرد بێت تاقە دەکرد لەوەی کە تۆپیان نەئەدا بە کەس و بەڕازیل لە هەموو شوێنێکی یاریگادا بوونی هەبوو بەڕازیل بەرگری نەئەکرد بەڵام هێندە تۆپی لا بوو بەرگریکارەکانی ئاسوودە ئەبوون من دوێنێ شەو بەڕازیلێکی زۆر نامۆم بینی بەڕازیلێک بە تۆپی درێژ هەریە کرد یانی دیفاعەکان لە چەندین شکاتدا بینیمان تۆپی درێژ بۆ ڤینیسیۆس بۆ ڕافینیا تعاملێکی باشیان کرد ڕافینا ڤینیسیۆس یانی بەجدی لە چەند حاڵەتێکا بە تەواتی فشاریان خستە سەر هێڵی بەرگری ڤێنزوێلا بەڵام ئەمە شێواز یاریکردنی بەڕازیل نییە یانی هەموو تیپەکان تیپەکانی هەڵبژاردە نیشتیمانی کاک پێشەنگ ستایلی تایبەتی خۆیان هەیە ینی. تۆ کە سەیری ئیتاڵیا کەی ستایلی تایبەت بە ئێستا خۆی هەیە چی لە ئەڵمانیا ستایلی تایبەتی فەرەنسا بەڕازیلا ونە و و و چێ هۆکارە بۆ ئەم ون بوونە یاریزانەکانن تەکتیکی ڕاهێنەرە؟ وەڵای وەکو هۆکارەکە وازانم لە چەند بەرنامەی پێشوودا چەند هۆکارێکمان وازانم پێنج هۆکارم باس کردووە لە ئیتیحادەکەوە لە ئەوەی کە مەوهیبە ئێستا لە بەڕازیلا کەمی کردووە لەوەی کە یاریزانە کۆنەکان پاڵپشتی ئێستای بەڕازیل ناکەن و لەوەی کە یاریزان کاچێتە ئەوروپا ئەوەی کە خۆ دوێتەوە دڵسۆزیی نامێنێتەوانێ بۆ هەڵبژاردەی نیشتمانی بەڵام ئەمەی کە ئێستای لە یاری بەڕازیلا دەیبینین ئەوەیە کە تۆ ڕاهێنەرێکی زۆر گەورەت نییە ڕاهێنەرێک نییە کەم یاریزانانە بە باشی ئاڕاستە بکات و بەکاریان بێنێ بەرەوەی ڕاستە پێگاتێ بەڕازیل کوالێتیەکەی دابەزیوە بەڵام بۆ چەشەشدا نەبەزیوە کە بەڕازیل لەوەندەش خراپ بێ بەڕازیل بە تۆ بەرامبەر هەر تیپێکی ئێستا ئەمریکای لاتین یاری بکات تۆ بە ئەگەرێکی زۆر وەڵی یەکسانە بێت ئەمە لە کاتێکا بەڕازیل لە پاڵاوتنەکانی مۆندیالە هەمیشە شەش یاری حەو یاری سەرەتای بردوێتەوانی گەشتنی بە مۆندیال زۆر بە زۆر زوو مسۆگەرە کرد و دواتر یازانەکانی ئەوروپای ماندوو ناکرد هاو لە خولی بەڕازیلی کۆمەڵێک پێگاتی دروستە کرد و دەرفەتی هەبوو یاریزانە بۆی لە مۆندیالە پێگاتی یەدەگیان لێ دروست بکات ئەمن بەبیرێ مۆندیال 2026 بەڕازیل دوو پێگاتی پێ بوو کاک پێشەنگ یعنی بەڕازیل تیپێک بۆ دوو پێک ئەو دەگەر بەڕازیل بە هەردوو پێکهاتەکە بەشداری بکات بکەونە کۆمەڵەکانەوە کە بەرێک نەکەون لە قۆناغەکانی کران دەر هەردووکیان نەگاتە یاری کۆتایی ئێوە بوو کابوسەکەی فەڕەنسای ڕووبەڕوو بوانێ بۆیە بەڕازیل لەسەر ڕووی یاریزانیشە پاشەکشەی کردووە و ڕایەنەرێکی گەورەی نییە وەک قائیدێکی گەورە تۆ نابینین لە یاریکردنی بەڕازیلا کاک پێشەنگ گۆڵی ڤێنزوێلا زۆر زۆر ناڕێکخراوی بەڕازیل پیشانەیات گۆڵێک کە ڤێنزوێلا هێرشێکی هێناوە، هێرشبەرێکی هێرش ژمارە حەوت لە ڤێنزوێلا ناو هێڵی سزایە تۆپ ئەگرێ پشتی لە گۆڵچی بەڕازیلە. کە گرت پشتی لە گۆڵچی بەڕازیل بوو کەواتە بەرگریکار و ناوەند دەبێت تێبگات ئەم تۆپە ئەگەری زۆری بچێتە دەرەوەی هێڵی سزا. خوێندنەوەیان نییە بۆ ئەم حاڵەتە یاریزانێکی ڤێنزوێلا لە دەرەوەی هێڵی سزا بەبێ هیچ چاودێرییەک تۆپەکەی بۆ دەچێت و لێی دەدات گۆڵی یەکسانی لەسەر بەڕازیل تۆمار دەکات و لە پشت ئەو یاریزانەوانێ سێ هێرشبەری بەڕازیل سەیری یاریەکە ئەکەن. کە ئەمە ئێستای بۆ ئێستای تۆپی پێ زۆر ئەستەمە هێرشبەر بڵێ من بەشداری بەرگری کردن ناکەم چکم ئەمما دەزانین بەرگری کردن لەو کاتەوە دەست پێکات کە یاریزانەکە لە تۆپ بۆ نزیکە ئێمە نەبیو لە بەڕازیلا وە حەو یاریزانی لەناو هێڵی سزایان بە هەڕەمەکی وەستاون دەرەوەی هێڵی سزایان فەرامۆش کردووە تا بۆشایەکی زۆر هەبوو لە نێوان ئەو چینە یاریزانەی ناو هێڵی سزایان لە بەرگریا بوون ئەو سێ یاریزانەش لە هێڵی هێرشبردنان لەم نێوەندەدا ڤەنزوێلا دەرفەتەکەی قۆستەوە گۆڵی تۆمار کردووە ئەمە زۆر زۆر ناڕێکخراوییە کەواتە بەڕازیل لە هەموو ڕێکەوە هەڵوەشاوە لەعنی تۆ هەر جانبێکی گری لە بەڕازیل دەتوانانی ڕەخنەی لێ بگری. زۆر باش کاک محەممەد ڕەخنەکانی تۆ لەسەر ئەو پێکهاتەیە ئێستا بەڕازیلەیە چی وە چی وای لێ کردووە ئەوەی ئەو ڕێڕەوی پێشوو هەبوو لەسەر ڕۆی هەڵبژاردەکە وەک بڕیار ئەڵێ ترس هەبوو لەوەی کە گۆڵی زۆر لەسەر ئەو بژاردانە تۆمار بکە کە ڕوبەڕوویانە بێتەوە بەڵام ئێستا تۆ ئەوە نیاڵێ نزیکترین بۆچوونت بۆ یارەکانی بەڕازیلەوە یاڵە یەکسان یەکسان دەبێت یانی بردنەوە ناشکێ بە شایانی بردنەوە یاخود لە بردنەوە نزیکی ناکەیت. خۆی ئەزانی چۆنە یەک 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 حەقیقەتەیە مەسەن لەسەر ئاستی هەڵبژاردە و لەسەر ئاستی یانەکانی ئەوروپا مەسەلەن ئەو یانانەی یان ئەو هەڵبژاردانەی کە مەسەلەن بە بە فلتەری سەرکەوتن یان شکستا تێپەڕن ئەمە زۆرێک لە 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 هەڵبژاردە و یانەکانی گرتۆتەوە یانی ئێمە ناکرێ مەسەلەن بۆ نمونە ئێستا بەڕازیل تەنها بە نمونە بین و بڵین بەڕازیل بۆ پانزە ساڵە لە قەیرانایە، لە قەیرانی مەسەلەن دروستکردنی پێکهاتەیە، لە قەیرانی هێنانی ڕاهێنەرایە، لە ئیدارایە، لە حوکمی مەسەلەن وەرزشی ئەو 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 وڵاتایە. یانی ئەمە بەشێکە لە تۆپی پێ. ئەمە ئێمە ناتوانین مەسەلەن ئاڕاستەی کەین تەنها لە بەڕازیل و لە هەڵبژاردەی بەڕازیلا بچووکی کەین و ئیشەکە. مەسەلەن دە ساڵە بەرشلۆنە بۆ ئەبتاڵ نابات. ئەمە مەس فلتەرێکە و ئەبێت تێپەڕێ. مەسڵەن ڕیاڵ مەدرید مەسەلەن دە ساڵە بۆ حوکمەکا لەسەر ستەیجی نازناو نایەتە خوارەوە باشە یان ئەگەر گەڕێنەوە بۆ هەڵبژاردەکان مەسەلەن ئینگلتەرا بۆ ناتوانێت لە مۆندیالا ئەنجامی هەبێت باشە ئیتالیا لە کوێوە هاتوو ئێستە ئەیەوێت چی بکات یعنی ئەمە تەنها لە بەڕازیل ناگرێتەوە لە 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 تۆپی پێ و لە مێژووی یاریکردن و تۆپ تۆپێنا لە ئەوروپا بەڵێ بەڕازیل موشکیلەی هەیە یعنی زیاد لە دە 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 ساڵ پانزە ساڵە موشکیلەی دروستکردنی پێکهاتەیە موشکیلەی هەیە لە هێنانی ڕاهێنەر لە دەستنیشانکردنی ڕاهێنەر لە بەڕێوەبردنی ئیداری مەسەلەن بۆ نمونە لەوەی کە ئەم ئەم هەڵبژاردە دەعمی ئەم هەڵبژاردە لە پشتی هەموو ئیشەکان و نایانەوێ ئەم هەڵبژاردە لەمە زیاتر بڕواتە پێشەوە چونکە بەڕاستی خواستی گەلی بەڕازیل ئەمەیە تێگەی یانی تۆ ئەگەر سەیری یاریزانی بەڕازیل کەی ئێستا لە هەموو ئەوروپا لە زۆربەی یانەکانا یاریزانەکانی بەڕازیل حوکمەکەن لە پاریس یاریزانی بەڕازیلی زۆر باشمان هەیە مەسەلەن لە بەرشلۆنە هەمانە لە ڕیاڵ مەدرید هەمانە یانی لە خۆی ئینگلتەرا هەمانە یانی تۆ ئەگەر وەکو یاریزان بە فەرد بەڕازیل ئێستێش یانی ئەتوانم بڵێم یەکێکە لەو هەڵبژاردانەی دەوڵەمەندترین هەڵبژاردەی لە ڕووی یاریزانەوە بەڵام بۆ مەسەلەن بەڕازیل نایەتەوە سەر سکەی. بردنی stage ی نازناو و بەدەستهێنانی نازناو بۆ نایەتە سەر ئەو بابەتەی کە مەسەلەن ئەبێ ڕاهێنەرێکی مەسەن perfect ی مەعقول دەستنیشان کا بۆ هەڵبژاردە بەڕاستی ئەمە بەڕا ئەمە مەسن بۆ نمونە چۆن بڵێی ئیدارەی بەڕازیل ئەبێ وەڵامی ئەم پرسیارە بەڵام هەندێک بداتەوە. جار هەندێک جار ئەوە نییە تۆ دەتەوێت دەستبەری بۆ هێنانی کەنزێک بەڵام ڕەنگە بەدەستەوە نەیەت ینی قورسە ئەوەی کە پێشتر ناوی ئەنچلۆتی دەبەسترایەوە بەو هەڵبژاردەیەوە من بڕوام وایە هەوڵیشی بۆ دراوە بڕیار بەڵام ئەنچلۆتی خودی ئەنچلۆتی ڕازی نەبووە بە وەرگرتنی ئەو ئەو پۆستە زۆر جارانی ڕەنگ نییە هەموو کەم تەرخەمیەکان ئێمە بخەینە ئەستۆی بابەتە با بڵێن یەکێتیەکەی ئەو وڵاتە چکە ئەوانیش هەوڵیان داوە بەڵام هەوڵەکان سەریان نەگرتووە. لای لێرەیە کێ وای کردووە کە هیچ هەڵبژاردێ هیچ ڕایەنەرێک نەتوانێت ئەم هەڵبژاردە بگرێتە ئەستۆ ئەی تۆ لە وەکو کاک محەممەدی لە 5 ساڵی ڕابردوودا ئەم هەڵبژاردەی هەنگاو بانگاوتۆتە دواوە هەنگاو بانگاوتە دوا پاشەکشەی کردووە ئێستا ئەنچلۆتی نایەوێت ئەم پێگاتەیە بگرێتە هەڵبژاردەی وڵاتەکان بەس ئایا 2010 ئەنچلۆتی نەیەویست ئەگەر دیقەت بێ باسی ئەم هەڵبژاردە بچوکانە ناکەین هەڵبژاردە گەورەکان دایمە نانەوێ ڕاهێنەرێکی خۆماڵی نوێنەرایەتیان بکات تاوەکو نەنگی نەبێ بۆ یەکێتیەکەیان. واریدە لەبەرەی باشتر لە تۆی پێ وڵاتەکەی تێدەگات. ئێمە ئایا دەتوانین ڕاهێنەرێکی ئەوەنیاڵێ لە تیڕازی عالایە لە بەڕازیل بدۆزینەوە؟ لەدوای کارلۆس دەربێتۆ پێرێرا و هیچ ڕاهێنەرێکی بەڕازیلیمان نەبووە کە ئەوانەی کەش تۆزێ قورسە هێنانیان. کەواتە لە کۆتاییە دەتوانین بڵێین هۆکارەکان زۆرن کە بەڕازیل گەیشتووە بەم دۆخە. لە نێویانا نەبوونی ڕاهێنەرێکی خۆماڵی، نەک ئەوەی یەکێتییەکە دەستی نەبردووە بۆی ڕاهێنەرێکی کە بێنێ. چونکە بیرمان نەچێ یانی تۆ ڕاهێنەراتیکردن لە کیشوەری ئەمریکای باشوور ڕەنگە بۆ ڕاهێنەرێکی ئەوروپی قورس بێ. من بە دڵنیاییشەوە لە قورسە. لە ڕووی من لە لە ڕووی لەوەشە کیشوەرییەوە. لەگەڵ ئەو بۆچوونانە بم، چونکە من پێم وایە ئەو کەرەستە و یاریزانەی کە بەڕازیل پێیەتی، هەموو ڕاهێنەرێکی ئەوروپی ئەتوانێت تەحەکومی پێوە بکات و ئیشی لەگەڵا بکات. لە ڕووە لە ڕووە با گوزەرانێکەوە منیش ئەڵێم، ژیان منیش کردن لە منیش لە لەگەڵ ئەوەیان زۆر هاوڕا نیم یعنی پێکهاتەی بەڕازیل باشە کاک محەممەد بەڵام perfect نییە یعنی من دوێنێ بەرگریکارەکانی باڵەکانی بەڕازیل هیچیان لەو بەرگریکارانە نین کە توانای وایان هەبێت سەرکردایەتی ئەم هەڵبژاردەیە بکەن لە باڵەکانەوە لەبەر خۆ دەزانین لە لە ڕەمە لە ڕابردووە هەمان بۆ لە بەڕازیل هێزی باڵەکان بووە چ تۆ کارلۆس کاتمان هەبوو زۆر چ بە کافۆ بەڕازیلەوە هەبوو بێت چ کوشت مایکۆنێ هەبوو بێت بڕیاری. چ مارسیلۆت هەبوو بێت جام قسەکەم لەسەرەوەی یعنی پێکهاتەی بەڕازیل زۆر perfect نییە بەراورد بە ڕابردووەکەی. دەتوانین بڵێین وەکو ئینگلتەرا نییە وەکو فەڕەنسا نییە وەکو ئیسپانیا نییە. خۆی ئەو جیلە زێڕینەی کە بەڕازیل یانی بەڕێی کردووە تۆ بتەوێ مەسەلەن بۆ نمونە بە ئاسانی جێگرەوەیان پڕ بێتەوە وەک چۆن ئەڵێی بەرشلۆنەی 2010 و 11 و 12 زەحمەتە مەسەلەن یاریزانانە جێگرەوەی بەخوا وێزانە بەڕازیل نەبن. بەبێ بەبێ جیلی perfect نەبووە یعنی 94 ڕۆشتۆ 98 جیلێکی تر هاتووە 98 ڕۆشتۆ 2002 جیلێکی تر هاتووە 2006 جیلێکی تر هاتووە یعنی لە دوای 2010 وانێ جیلێکی تەواو ئەستێرە ئاسانی یعنی ئەو سەردەمە بۆ سەردەمی بەڕازیل زۆر نامۆیە کاک محەممەد نازانم تۆ لەوانەیە هاوڕا نەبی ئەمەیان بۆچوونی خۆتە بەڵام هەنی بەجددی ئەمە بۆ بەڕازیل زۆر نامۆیە بەڕازیل ئەچینە سەر ئەرجەنتین ئاوای لێ بەڕازیل بێت. جێ بێڵین ئەرجەنتین لە دوای بردنی مۆندیال و کۆپا ئەمریکاوە بەرەو کوێ بەرەو ئەوەی کە ئیتر هەموو نازناوێکیان بردووە و جۆرە لە پاشەکشە بەم هەڵبژاردەیەوە دیارە بەڵێ ئەی سەرەڕای ئەوەی پێشەنگە تاکو ئێستا لە پاڵاوتنەکانا 22 خاڵی هەیە و ئەوە نیاڵێ بە شێوەی لە شێوەکان شانی دایەوە بەڵام چۆن ئەڵێی نووسینەوەی شکستیش دواجار ڕەنگە تاسیراتی لەسەر پاڵەوانێتیەکان هەبێت لە داهاتوو. کاک پێشڕەو سەیری پێکهاتەی ئەرجەنتین کەی بەقەدەر پێکهاتەی بەڕازیل باش نییە یانی تۆ گەر سەیری کەیت یاریزانەکانی لە یانەکانیشیانە بەقەدەر یاریزانەکانی بەڕازیل ڕۆڵیان نییە بەڵام ئەوەی کە ئەرجەنتینمان بینی لە چوار ساڵ لە پێ ساڵی ڕابردوو ئەوە بوو کە ئێمە واز لە ئەرجەنتین بێنن ئێمە کارێکەکەی میسی کۆتایی ژیانی وەرزشییەکەی بەم شێوەیە نازنا پڕ دەستکەوت و نازناو و ناوازە بێت، واتە سەنتەربوونی میسی بۆ گەیشتن بە ئامانجەکان وای کرد ئەرجەنتینیش نازناو بەرێتەوە، ئەمە واقیعێکە. جەنگان و ڕۆحیەت لە پێناو میسیدا ئەرجەنتینیش سوودی لێ وەرگرت کە بەڕاستی یانی تۆ دیپاوڵی ئەرجەنتین و دیپاوڵی ئەتلەتیکۆ مەدرید فەرقی هەیە ڕۆمیۆرۆی ئەرجەنتین و بەدڵنیایانە بەڵام کاتێک کە تۆ کوبا ئەمریکایەک دەبیتوانێ مۆندیالیش دەبیتوانێ دێت کوبا ئەمریکایەکی دیکەش دەبیتوانێ و خودی میسی پێوەی دیارە چ لە ئینتەر میامی چ لە ئەرجەنتین یعنی ئەویش ئەو حەماسەتەی نەماوە بۆ یاریکردن کەواتە هێدی هێدی ئەو گڕوتینە. ئەو کڵپەیە وەکو جاران نامێنێت. ئەم کڵپەیە بۆ نامێنێ لە زۆربەی هەڵبژاردەکانە کاک محەممەد دوای ئەوەی بە دەستیانەگا بە نازناوێ بۆ نازناوی دواتر بێت جیلێکی دیکە جۆرێک لە پاشەکشەی پێوە دیارە. خۆی گواردیۆلا لەسەر ئەو بابەتە یەک لێدوانی هەیە ئەڵێ سەختترین کار لە کاری پیشەیی ڕاهێنەریی مندا ئەوە بووە کاتێک کە مەسەلەن پێکهاتەیەکم پێ بووە جیلێکم لە بەردەستا بووە مەسەلەن توانیومە ناسناویان لەگەڵا بەرم ئەڵێ سەختترین کار لەگەڵ ئەو یاریزانانە ئەوەیە کە تۆ ڕایان بێنی تۆ بڵێی وەرن با چین نازناوێکی وەرزێکی تر نوێ بەرین دەست پێکەیتەوانێ لەگەڵ ئەڵێ ئەمە زۆر زۆر قورسە بۆ کاری ڕاهێنەرایەتی چونکە بەڕاستی ئەوە بە شتێکی دووبارە بیرکردنەوەیەکی زۆر گەورەیە لە ڕووی دەروونیەوە بۆم یاریزانانە چۆن ڕێکیان ئەخەیتەوە یعنی تۆ مەسەلەن بۆ چین نازناوێکی تر بەرین هەرچەند ئەمە یعنی قورس نییە بۆ یاریزانی پیشەی ئەوروپی بەڵام بێنەوە سەر ئەرجەنتین من پێم وایە سکالۆنی زۆر شتی گەورەی کردووە ئەمە هیچ گومانێک نییە بۆ هەڵبژاردەی ئەرجەنتین ئەوەی کە ویستی بەدەستیێنا بۆ خودی مێژووی خۆی، بۆ ئەم جیلەی کە ئیستا لە بەردەستیایەتی و بە شەخسیش بۆ لیۆنێل میسی کە بەڕاستی زۆر زۆر زەرور بوو بۆی کە ئەوەی ویستی بەدەستی بێنێت. بەڵام گەورەترین کار لەبەردەست کاری سکالۆنییە پێش ئەوەی واز لە هەڵبژاردەی ئەرجەنتین بێنێ، من پێم وایە پێم وایە ئەبێ ئەرجەنتینی دوای میسی دەستنیشان بکات. ئەبێ ئەرجەنتینی دوای میسی نیشانی هاندەرانی تانگۆ ئەرجەنتین و هەموو گەلی ئەرجەنتین بدات و بە تایبەت تۆپی پێ لە ئەوروپا چون بەڕاستی پێم وایە میسی ئیتر بە کەڵکیەوە نەماوە لە هەڵبژاردەی نیشتمانی بەم شێوازە تەحەکومی پێوە بکرێ احتفاظی پێوە بکرێ و لە خزمەتیا بن و ئەوەندە پشتی پێ بەسترێت. خیانەتەکە شێر ئیسفادەی هەیە. ئەزانی من بۆ مۆندیال هەیبوو بۆ کوپا ئەمریکا بەس کە خۆش ڕۆحیەتی یاریکردنی نەمابێت یاریزانەکانی دیکەت ناتوان بۆ واتە ڕۆحیەتی نەیماوە. پێم وایە ئێستە سکالۆنی کارە گەورەکەی ئەوەیە ئەوەندە پشت بە میسی نەبەستێت لە هەڵبژاردەی نیشتمانیا چون بەڕاستی بۆ شەخسیاتی ئیشی پیشەیی خۆی ئەم ڕاهێنەرە و بۆ شەخسیاتی گەورەی ئەم یاریزانەش کە چۆن تەعامولێکی گەورەی لەگەڵا کرد و بارودۆخێکی باشی بۆ ڕەخسان لەگەڵ ئەم هەڵبژاردە دووسێ نازناوی گەورەی خستە مێژووی ئەم یاریزانەوە بەڕاستی ئەبێت لەوە تێبگات کە میسی ئیتر ناتوانێت لە هەڵبژاردەی نیشتمانیە ئەو یاریزانە گەورە و ژمارە گەورە بێت کە بەڕاستی لە ڕابردووە بینیمانە و چی کردووە بۆ ئەرجەنتین. بۆیە کارە گەورەکە بۆ سکالۆنی ئەوەیە میسی out کا لە ئەرجەنتین. وەڵا قورسە وەیان. out بە شێوازێکی مەسەلەن تەدریجی out نەک بۆی کە مەسەن تۆ بۆن منە بەیانی یاریت هەیە بانگی نەکەیتەوە شێوازێکی تەدریجی پیشەیی کاری ڕێنەرایەتی بەکار بێنێ نەک بۆ شێوازی کە تەعامولێکی ناشرین لەگەڵ کریستیانۆ کرا لە مانچستەر یونایتد و دوایی لە هەڵبژاردەی پرتوگال و دوایی مەسەن ها کۆمەڵێک شتی بەسەر هاو بەڵام ئەتوانێ ئەم بە تەعامولێکی جیاواز و سەردەمیانە و نوێگەری ئەم یاریزانە وا لێ بکا وردە وردە out ی کا چون بەڕاستی هەڵبژاردەی ئەرجەنتین پێویستی بە میسی نەماوە میسیش پێویستی بە هەڵبژاردەی ئەرجەنتین نەماوە بۆ هیچ شتێک کە بەدەستی بێنێت. کەواتە ئەبێ هاندەرانیش و هەڵبژاردەکەش خۆیان بۆ قۆناغی دوای میسی ئامادە بکەن. 100% وایە. دەست خۆش. چینە سەر نەیشنسلیگ تەنها فرەی هەڵبژاردەی ئیتاڵیا کەین بڕیار بەوە دەست پێکەم ئیتاڵیا دەستیاوەتە ڕاماڵین هەرکەسێ لێ باتۆ ئەم ئیتاڵیا چاوەڕوانی شتی گەورەی لێ دەکرێت بە تایبەت کە ئێستا گەشتۆتە چارەکی کۆتایی نەیشنز لیگ. ئیتاڵیا هەمومان دەزانین لە یۆرۆی 2021 بە سەرکردایەتی مانچینی یۆرۆی بردەوانێ و یاریکردنەکە یاریێکی یاریکردنێکی منەزەم و ڕێکخراو بوو دواتر قۆناغی هاتە پێشەوە مانچینی ڕۆیشت سپالێتی هات لە قۆناغی سپالێتی سپالێتی ویستی بە پلانی چوار بەرگریەکە داڕشتەی چوار بەرگریەکەم تیپە بەڕێوە ببات، بەڵام لە یۆرۆیا بینیمان شکستی قورسی هێنا. دوای یۆرۆ سپالێتی زۆر ڕاستگۆیانە هات دیانی بە هەڵەی خۆیانە وتی من لە داڕشتنی پلانەکانم و پێکهاتەکەم و سیستەمەکەمە هەڵە بووم. چوار بەرگری بۆ ئێمە گونجاو نییە، ئێمە وەکو ئیتاڵیەکان لە سێ بەرگرییا باشترین. بۆ هاوسەنگی تیا نەبوو، یانی تۆ یاریەکانی ئیتاڵیا دەبینی بەرامبەر سویسرا، بەرامبەر ئیسپانیا، ئیتاڵیا خراپ بوو. یانی هەستی پێکرد کە ئەوەی کە پێی وترێت جملەی تاکتیکی تیای نەبوو یانی هەر یاریکردنێک بوو لە نزیک گۆڵی خۆیان بۆیە سپالێتی کە دیانی بە هەڵەکەی خۆی دانا کاری لەسەر ڕاستکردنی کردو ئێستا بە پلانی سێبەرگری یاری دەکات ئیتاڵیەکی باشتر دەبینین و یەکێک لە شتە باشەکانی ژەوەیە کە ئەم وەرزە هێرشبەرێکی بۆ نەگەم وەرزە لە دوای یۆرۆوانێ هێرشبەرێکی گۆڵکاری بۆ دروست بووە ئیتاڵیا کە لە سەدەی مانچینیدا دەرەکەوت ڕیتیگی بوو ماتیۆ ڕیتیگی بەڵام ئەوکات لە خولی ئەرجەنتینی بوو ساڵی ڕابردوو هاتەوە جەنەوە ئێستا چووەتە ئەتڵەنتا کاک پێشەنگ لە ئەتڵەنتادا ئەم یاریزانە بەڕاستی ئاستێکی بەرز پێشکەشەکە لە لای گاسپرینی جوڵەی باشترە درکی بۆ گۆڵ باشترە کەواتە ئێستا یاریزانە کە لەگەڵ ئەتڵەنتا ئاستێکی باش پێشکەشەکە سوودی بە سپالێتیش گەیاندووە. بۆیە ئێستا ئیتاڵیا هێرشبەرێکی سەرەڕمی هەیە کە هەمیشە پێویستی پێیەتی ئیتاڵیا یەکێکە لەو هەڵبژاردانەی ناتوانێت بە هێرشبەری وەهمی یاری بکات یعنی قورسە بۆی ئیمۆبیلی لە یۆرۆی ڕابردوو تا ڕادەی وەرکەی جێبەجێ کرد بەڵام دواجار ئەویش هەر هێرشبەرێکی سندوق بوو بۆیە پێویستی بەوەیە لە سندوقە لە ناوچەی سزا هێرشبەرێکی یەکلایی کەرەوەی سەرڕمی هەبێت کە ئێستا ڕیتێکی بوونی هەیە گەڕانەوەی تۆنالی یەکێکە لە بژاردە باشەکان کە سزاکەی لەسەر ماکواتە ئەتوانم بڵێم سپالێتی هەڵەکانی خۆی ڕاست کردوتوانێ و تا ڕادەیەکیش پێکاتەکەی چەند یاریزانێکی بۆ دروست بووە کە هاوکاریەکەن کە بە ئەنجامەکانی بەرەو باشتر بڕوات بەڵام ئیدی هەنگاوەکانی دواتر قورسترە بێ لە بەرەی من نەیشنز لیگ ڕاستە پاڵەوانێتێکی فەرمیە بەڵام دواجار بۆ بۆ تاقیکردنەوەی پێگاتە و یعنی ئەو زۆر توندی تیانی وەکو من زۆر باشەوەی بڕیار باسی کرد ڕێکخستنەوەی هەڵبژاردەی ئیتاڵیا لەسەر دەستی سپالێتی تەواو بەدیکراوە و دەتوانێت بەرهەمی لێ بچنێتەوە. خۆی کارکردن لەگەڵ هەڵبژاردەی نیشتمانی قورسترە بۆ ڕاهێنەر لەگەڵ ئەوەی لەگەڵ نادیەکە ئیش بکەیت ئەمە ڕوونە لە بەرچای هەمومانە و گومانیش لەوە نییە چونکە هەڵبژاردە نیشتمانی خۆتەزانی فترەیەکی زەمەنی کەم لە بەرز ڕاهێنەرایە و چاودێریەکی چڕەخاتە سەر ئەو یاریزانانەی کە لە کۆی هەموو یانەکانایە یەک یەک ئەبێ بانگیان کات و هەڵبژاردەیان پێ دروست کات و مەسەن بارودۆخیان بۆ بڕەخسێنێ بە خێرایی مەسەلەن مەسەلەن فیفا ئیش لەسەرەوە کات دوو یاری سێ یاری چوار یاری مۆڵەتیان هەیە پێکەوە یاریەکەن و ئەبێ بە خێرایی ئەنجام بێنیت بە خێرایی بارودۆخ دروست کەی بە خێرایی مەسەن بۆ منە هەندێک شت نیشان دەی کە جێگەی سەرنج بێ بۆ بینەران بۆ هەڵبژاردەی بۆ وڵاتی کە مەسەن تۆ سەرپەرشتیەکەی بەڵام سپالێتی ئەزمونێکی گەورەی هەیە لە ئیتالیا مەسەن لەسەر ئاستی یانەکانی ئیتالیا من پێم وایە ئاسانە بۆ یا ڕاهێنەرێک وەکو سپالێتی سەرپەرشتی هەڵبژاردەی نیشتمانی ئیتالیا بکا چونک خوێندنەوەی لەسەر ئاستی تاک بە تاکی یاریزانەکانی خولی ئیتالی هەیە بە شەخسی و لەگەڵ زۆربەشیانە ئیشی کردووە و بەڕاستی چۆن بڵێ تەجروبە و ئەزمونێکی گەورەی هەیە ئەم ڕاهێنەرە خوێندنەوەیەکی وردی هەیە من پێم وایە ئیشی کردووە بەڵام ئیشەکانی نەگەشتوتە ئاستی perfect و گەورە کە بڵێن ئیتر ها زۆر شتی باشی کردووە بەڵام ئەگەر لێگەڕێن ئەگەر لێگەڕێن من پێم وایە سپالێتی بژاردەیەکی باشە بۆ ئیتالیا و توانێت ئیتالیا بخاتە سەر ڕێگەی ڕاستەکە و و بە شێوازێکی زۆر باشیش مەسەلەن بۆ منە هەڵبژاردەیەکی تۆکمە دروستکا بۆ مۆندیالی 2026. بەهێزبوونی خولەکەش و ئەو یاریزانانەی بە تایبەت لە خولی ناوخۆی یارییەکەن ڕەنگە هۆکارێکی سەرەکی بێ بۆی کە ئێستا ئیتاڵیا باشترە بینین لە جاران چکە خولی ئیتاڵی پێشتر پاشەکشێکی زۆری پێوە دوای دە ساڵ پێش ئێستا خولی ئیتاڵیە لە لێواری لەناوچوونا بوو یعنی یانەکانی ئیتاڵیا هیچیان ململانێیان نەدەکرد بەس تۆ وەرزەکانی ڕابردوو بینی فیرۆتینا گاتە یاری کۆتایی کۆنفرانس لیگ ئەتڵەنتا سۆپەر لیگ هین یۆرۆپا لیگ بۆ باتەوە ئینتەر میلان گاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ بەڵام یەک گرفت هەبوو لە چەند وەرزی ڕابردوودا هیچ کام لە هیچ کام لەم یانانە هێرشبەرێکی تاڵیان نەبوو یعنی تۆ سێر دەکرد ئینتەر میلان لاوتارۆ مارتینێزی هەبوو، ئەیسی میلان ڕافایل لیاوی هەبوو، جیرۆی هەبوو، ناپۆلی ئەوە ئێستاش هەر خزمەت بە ئیتاڵیا ناکات، لۆکاکۆی هەیە و کڤارای هەیە و بەڵام ئەم ڕیتیگیە پێویستە و زاید ئەو مۆیسکینەی کە ئەم وەرزە لە فیۆرنتینا بەڕاستی ئەویش ئاستێکی باشی پێشکەش کردووە کەواتە ئەم ئیتاڵیا چەندێ خولەکەی بەقوت بێ ئەبێ یانە سەرەکیەکان ئەو یانانەی کە ململانەی پلەکانی پێشەوەی ڕیزبەندییەکەن، یاریزانی ئیتاڵی زۆر باشیان تیایە، بۆ نمونە ئێستا کە زۆر سوودی لێ وەرەگیرێ باستۆنییە، بۆ لە ئینتەر میلان قائیدێکی هێڵی بەرگرییە، لە ئیتاڵیاش دەبینی بە هەمان ڕوحیەتەوە یاری دەکاتەوە و وەکو کاک محەمەد ئاماژەی پێکرد سپالێتی کاری لەگەڵا کردووە، بۆیە کارکردن لەگەڵی دەستان خۆش بێ ئاسانترە. کاک محەمەد، کاک بڕیار سوپاس بۆ سوپاس بۆ تۆ. ئامادەییتان، دەستان خۆش بێ. خۆشەویستان سوپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون، بەخواتان ئەسپێرم.